أشهد أن لا إله إلا الله إلا الله وأشهد أن محمدا رسول اللە. کاروانە ڕاناوەستێت حمد. بیر لە ژینی خۆویستی بەشقڵێکی دوور لە سستی سەرای حەق و خودا ویستی دوورین لە ژینی خۆویستی بەشقڵێکی دوور لە سستی منارە و بەرماڵ و دەستنوێژ ساکین. لله الصلاة والسلام علی رسول اللە وعلی آله واصحابه ومن والاه اما بعد. خۆشەویستان بەڕێزان بەندانی خوا ئەو کاروانە ڕاناوەستێ الحمدللە فەزڵی خوایە ئەم کچەی کە لە تەش من واستاوە تەمەنی 15 ساڵە تەمەنی 15 15 پێم وایە 15 ساڵ تەمەنی 15 ساڵە دیارە دەستە خوشکێکی هەیە لە مەکتەبە زۆر تاوتوێی ئیسلامیان کردووە الحمدللە قناعەتی بۆ دروست بووە کە ئیسلام دینێکی حەقە زۆر لە مێژە لەگە ماڵەکەیا حەول ئەدا قناعەتیان بۆ دروست بکات کە ڕێگەی بدەن موسڵمان ببێت چونکە نەبۆتە 18 ساڵ ئازادیەکی وای نییە ئیتر الحمدللە دوای قناعەتی بۆ دایکی دروست کردو و تازە من خۆم قسەم کرد لەگەڵ دایکیا دایکی وتی زۆر happy ین ئێمە کە کچەکەمان accept ی ئیسلام ئەکا و قبوڵی ئیسلام ئەکات جا مەبەستی من لەوە ئەوەیە خۆشەویستان دینی خوا دینێکە خوا وەعدی داوە والذی ارسل رسوله بالهدی ودین الحق لیظهره علی الدین کله خوا ئەو دینەی کە ناردویەتی ئەبێ بە سەروی هەموو دینێک بکەوێ جا ئەتۆ غەمی سەرکەوتنی ئیسلامت نەبێ زە خەمی سەرکەوتنی خۆت بێ ئەو کەسەی لەگەڵ سەرکەوتوا بێت خۆی سەرکەوتوو دەرەکەوێ ئیسلام سەرەکەوێ بتەوێ نەتەوێ چونکە خوا وەعدی داوە تۆ خۆت بە ئیسلام سەرخە نەک ئیسلامم بۆ سەرخەی ئەخلاقی خۆت وەکو ئیسلام لێ بکە بۆی سەرکەوتوو ببی جا بۆیە ئەڵێم ئێوە دوعا بۆ ئەو خوشکە بکەن ان شاء اللە تعالی ئێمەش دوعای بۆ ئەکەین و مزگەوتەکان بەردەوام وەڵڵاهی خەڵکان لێ موسڵمان دەبێت وەڵڵاهی ڕۆژی یەکشەمیشە تەلەفۆنم پچڕاوە لەگە برایەکە مەوعیدمان هەبوو ئافرەتێکی ترە ئەهات موسڵمان ئەبوو ئەویشان پێم وابوو لیتوانی بوو ئینگلیز نە بەڵام ئەو کچە ئەو کچە ئینگلیزە ئەم کچە ئینگلیزە جا دوعای خێری بۆ بکەن ان شاء اللە بەڵکە خوا ثابتی بکا خوا بیکاتە سەبەبی هیدایەتی غەیری خۆی ان شاء اللە تعالی. Sister we say shahada first one for the Arabic language inshallah. أشهد أن لا إله إلا الله إلا الله وأشهد أن محمدا رسول الله. الحمد لله. ئاسی وأشهد أن عيسى عبد الله ورسوله. الحمد لله. I bear witness that there is no God but Allah, but I and I bear witness that the Muhammad is the messenger of Allah, and I bear witness that the Jesus is the messenger of Allah. Allah Akbar. Alhamdulillah. Congratulations, sister. You are welcome, sister. ئەم کاروانە ڕاناوەستێ بۆ ڕێی ژیان ڕێگە دابڕێ ئەم کاروانە ڕاناوەستێ بۆ ڕێی ژیان ڕێگە دابڕێ سەدای حەق و خوداویستی دوورین لە ژینی خۆویستی بەشقەڵێکین دوور لە سستی سەدای حەق و خوداویستی دوورین لە ژینی خۆویستی بەشقەڵێکین دوور لە سستی منارە و بەرماڵ و دەستنوێژ ساکینە تا بۆتە حەق بێ منارە و بەرماڵ. قسە بکە ئێستا بۆوانت تێبگەن. ئێستا بڵێ ئەو کچە تازە هاتۆتە ناو ئیسلام پێیان بڵێ. So she's just come into Islam now. کە ئێستا هاتۆتە ناو ئیسلام ئێستا ئەم کچە پاکترین ئینسانە لەسەر گۆی زەوی. She's now the purest person because all her previous sins have been erased now. No matter what she's done, everything will be erased. ئێستا ئەگەر ئێوە گوناحتان هەبێ ئەمە گوناحی نییە. Even if you guys have bad sins now, at this point she doesn't have any bad sins because she's just لەبەرئەوەی ئیسلام گوناحی پێش خۆی ڕەشەکات و. فا ئێمە سوپاس گوزاری خوای میهرەبانین کە خوا سبحانە وتعالی ئەو خوشکەشی هیدایەت دا و لە ناخۆشی دنیا و عەزابی قیامەت قورتاری کرد. بڵێ بڵێ لە ناخۆشی ژیانا دەرچوو. On judgment day ناخۆشکە. She'll have the best outcome. قورتاری ئەبێت She'll بە be ئیزنی ئەڵڵا saved سبحانە وتعالی. from Allah. Allah will save her from خێر بە sin. هەمووان. و هەر شتێکیشی بوێت ئێمە لە مزگەوتین ئێوە ڕقم تەلەفۆنەکەی ئەزانن ئێستا و خوشکی ئێمە شتێکی پێ بێ تۆ کۆڵ نەدەی لەگەڵیا دائیمەن شتی بدەرێ تا زیاتر شارەزا بێت. Your own person. So don't look at what other people are doing. Just focus on what it says to do, and you do that. It doesn't matter what anyone else is doing. بڵێ لە ئیسلامەوە لە قورئان و لە سوننەتی پێغەمبەر تۆ تەماشای ئیسلام بکە لە خەڵکەکە تەماشا نەکەن چون خەڵکەکە هەرچی خراپێ ئەیکەن بە ناوی ئیسلامیشە ئیسلام بەریئە لەو. They'll say they're Muslims, but they'll do other stuff. So don't follow what everyone else is doing. Just follow. زۆر باش زۆر بەخێر بێیت زۆر خۆشحاڵ بووین و ان شاء اللە هەر شتێکیشی بێ ئێمە لە خزمەتەبین.